بازارگەری ئاسنگەری درومان دەلاکی کۆمپیوتەر ئامانجی ئێمە لەکردنەوەی ئەم سەنتەرانە و گرنگیدان پێیان بۆ ئەوەیە کە گەنجەکانی خۆمان فێری پیشەی جیاجیا بکەین. دیارە بۆ ئەم بابەتانە بۆ ئەم خولانە بە بەردەوامی لیژنەکانی ئێمە هەڵسەنگاندن بۆ بازارەکەن، بزانن لە بازار کام پیشەیە کە هەلی کارە گونجێنێ بۆ گەنجەکانی ئێمە. ساڵانە ئەم سەنتەرانەی ئێمە بە هەزاران گەنج خولی جیاجیا بینن. بەپێی بە داچوونەکانی بەڕێوەبەرایەتی گشتی کار و دەستەبەری کۆمەڵایەتی لە ساسی ئەو گەنجانەی کە لە خولەکانی ئێمە دەرچوون ئێستا خاوەنی پیشە و شوێنکاری خۆیانن. بۆیە ئێمە لێرە ئەم گەنجانە ڕاهێنین خولیان بۆ بکەینەوە. دواتر ئەکەوێتە سەرەوەی کە چۆن ئەتوانن سود لەم ئەوەی کە وەریان گرتووە لەم خولە چۆن سوودی لێ ببینن، چۆن ببنە خاوەنی شوێنکاری خۆیان. هەر بۆ زانیاریتان هەنێک لەو خولانەی کە ئەکرێتەوە بە تایبەتی کە لەلایەن ڕێکخراوی نێودەوڵەتیەکانەوەیە، دواتر هاوکاری ئەو گەنجەشە کرێ بۆ ئەوەی کە بتوانێت دەستکات بە کاری خۆی. هەر ئێستا خولێکمان لە سلەیمانی تەواو بۆ WFP کردوێتیەوە. دوای تەواوبوونی خولەکە 300 گەنج لە کوڕ و کچ کە سوودمەند بوون جگە لە ئەو خولانەی بەشداریان کردووە. هەموویان کۆمەڵێک هاوکاری و پێداویستیان پێدرا بۆ ئەوەی بتوانن ببنە خاوەن پیشەی خۆیان. ئەو خولە ئێستا لە هەولێر و لە دهۆکیش بەردەوامە. بە بەردەوامی ئەم ڕێکخراوە نێودەوڵەتیانە هاوکار و پشتیوانن لەم سەنتەرانەی ئێمە، چونکە ئەم بابەتی سەنتەرانە شتێکی عالەمیە، بە تەنها لە هەرێمی کوردستان نییە، لە وڵاتی ئێران خاوەنی چەندین سەنتەری زۆر گەورەی ڕاهێنانی پیشەیین. هەر لەو ڕوانگەیەوە ئێمە گرنگی زۆرمان بەم سەنتەرانەیەوە. هیوادارین بتوانین زۆرترین گەنجی ئەم دەڤەرە خولی ڕاهێنانی جیاجیای بۆ بکەینەوە.